بەناوی خوای بەخشندەی میهرەبان بینەرانی بەڕێزی کەناڵی ئاسمانی پەیام ئەم کاتە و هەموو کاتێکتان باش خۆشحاڵین لە ئەڵلقەیەکی نوێی بەرنامەی باس و خواز بە دیداری ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوە کاریگەری تۆڕە کۆمەڵایەتیەکان تەوەری ئەمڕۆی بەرنامەی باس و خواز دەبێ لە ئێستادا تۆڕە کۆمەڵایەتیەکان بە هەموو جۆرەکانیەوە بۆتە مەیدانی سەرەکی بۆ مرۆڤەکان و زۆرترین کات و ژیان و چالاکی مرۆڤەکان لەم مەیدانەدا بەسەر دەچێت. تۆڕە کۆمەڵایەتیەکان گەورەترین چەکن بۆ دەستبەسەراگرتنی مرۆڤ و کاریگەریەکی قوڵیان لەسەر مرۆڤ جێهێشتووە بە هەردوو باری سلبی و ئیجابی. تۆڕە کۆمەڵایەتیەکان بە جۆرێک کاریگەریان لەسەر تاکەکان جێهێشتووە کە ئێستە هەموو مرۆڤێک لە ڕێگەی دەستێلەکەی دەستیەوە هەموو جیهان و مرۆڤایەتی لە بەردەستیدا ئامادەییان هەیە و جیهانی بۆ بچووک بۆتەوە بۆ ئاستی گوندێکی بچووک. بە جۆرێکی تر هەموو مرۆڤێک لە ڕێگەی ئەم تۆڕە کۆمەڵایەتیانەوە ئاگای لە کون و قوژبن و هەموو ڕووداو و پێشهاتێکی جیهانی هەیە بەر لەوەی لە تیڤی و میدیاکانەوە بڵاوبێتەوە. دەپرسین تۆڕە کۆمەڵایەتیەکان چین و چ پێناسەیەک دەیانگرێتەوە؟ مێژووی دروستبوون و ئاشنابوونی مرۆڤ بەم تۆڕە کۆمەڵایەتییانە کەیە؟ جۆرەکانی تۆڕە کۆمەڵایەتییەکان چین؟ ئالوودەبوونی تاکەکان و کاریگەرییەکانی چەندە؟ پەیامە سلبییەکانی بەئەندامبوون لە تۆڕە کۆمەڵایەتییەکاندا چییە؟ بەڕێزان پاش ناوبڕێک لەگەڵ میوانەکەم زۆر بەڕێز مامۆستا ڕەسوڵ ئیبراهیم ڕاوێژکاری دەروونی تاوتوێی ئەم پرسە و چەند تاوتوێی ئەم پرسە دەکەین و وەڵامی چەند پرسیارێک و ئەم پرسیارانە و چەند پرسیارێکی ترتان بۆ وەردەگرم. بەڕێز دووبارە سڵاو مامۆستا گیان زۆر بەخێر بێی بۆ بەرنامەی باس و خواست. دەستان خۆش بێ سەرەتا بە ناوی خوای گەورەی میهرەبان و دەستخۆشیتان لێ دەکەم بۆ ئەم دەرفەتە ئومێد دەکەم ئیشاڵا تاوتوێکی باش بێت. ئینشاڵا سەرەتا لەو پرسیارەوە دەست پێ بکەین بزانین بەچی دەگوترێت تۆڕە کۆمەڵایەتیەکان یا پێناسەیەکی تۆڕە کۆمەڵایەتەکانمان بۆ بکەیت. سەبارەت بە پرسی تۆڕە کۆمەڵایەتییەکان، ئەوەی کە پێی دەوترێت شەبەکاتی ئیجتیماعی، بریتییە لە تۆڕێکی بەربڵاوی ئەنتەرنێتی و پەیوەندییەکی توندوتۆڵی کۆمەڵایەتی لە نێوان تاکەکاندا کە هەیە لە ڕێگەی ئەنتەرنێتەوە. دیارە بە شێوەیەکی گشتی تۆڕە کۆمەڵایەتییەکان دەکرێن بە دوو بەشەوە، ئەو تۆڕە کۆمەڵایەتیانەی کە با بڵێین تاکین یانی شەخسین پەیجی تایبەتین یان دەگوترێت گروپین یان موئەسەساتین لە ڕێگەی چەند دامەزراوەیەکەوە یان دامەزراوەیەک سەرپەرشتی پەیجێک و تۆڕێکی تایبەتی خۆی دەکات بۆ بڵاوکردنەوەی ئەو بابەتانی کە خۆی حەزی لێتی. ئەگەر بین هەر خودی تۆڕە کۆمەڵاتەکان کە دەڵێن تۆڕ لەگەڵ کۆمەڵایەتەکەشی پێوەیە وەکو باسم کرد و ئاماژەم پێکرد تۆڕە کۆمەڵاتەکان تۆڕێکی بەربڵاوی وەکو شەبەکەیەکی ئینتەرنێتی زۆر فراوان کە لە ئەوسەری دنیا تا ئەوسەری دنیا بڵاو بۆتەوە لە ڕێگەی ئەتەرنێتەوە و هەروەها لایەنە کۆمەڵاتەکەشی کە پێی دەوترێ network social یعنی لایەنی کۆمەڵایەتی کە تاکەکان بێکەوە دەبەستێتەوە. ئامانجیشی تەنها بریتییە لەو پەیامانەی کە شەخسین وەکو تاک و هەروەها وەکو گروپ یان وەکو دامەزراوە لە ڕێگەی نووسینەوە یان لە ڕێگەی ئەو وێنانەیەوە کە هەیە یان لە ڕێگەی ئەو ڤیدۆیانەی کە دەنێررێت. بەڵێ مامۆستا بە قسەکەی جەنابتان بێ هەر شتێک هەر ئامێرێک ئینتەرنێت بزوێنەر و ڕۆحی بێ ئەوجا ئێمە ئەتوانین پێناسەی تۆڕە کۆمەڵایەتەکانی بەسەرا ببڕین یانی مەبەستمەوەی هەر شتێ ئینتەرنێت بزوێنەر و ڕۆحی بێ ئینجا بە تۆڕی کۆمەڵایەتی ناو دەبرێت. نا تۆڕە کۆمەڵاتیەکان خۆی کۆمەڵاتیەکە کۆمەڵایەتی بوونەکە تەنها ئەوەیە کە پەیوەندی دوو تاک بەیەکەوە دەبەستێتەوە لە ڕێی ئینتەرنێتەوە لە ڕێگەی ئینتەرنێتەوە تەبعەن وەکو ئاماژەشم پێکرد لە پێناسەکەدا ئەوەیە کە بریتییە لە تۆڕێکی بەربڵاوی ئینتەرنێتی کە تاکەکان دەتوانن ئەو پەیامانەی کە هەیانە لە منەوە بچێت بۆ یەکێک کە لە یەکێکەوە بێ بۆ من یان لە دەزگایەکەوە لە دامەزراوەیەکەوە ئەو علاقەیە کە دامەزراوەکە هەیەی بە هەواداران و بە بە کەسەکانی کە بە جۆرێک لە جۆرەکان پەیوەندیان هەیە بۆ نمونە ئێمە تۆڕێکی کۆمەڵایەتی تایبەتمان هەیە بە کە دوایش دێین باسی دەکەین کە تایبەتن بە کەسانی هونەرمەند و سینەما یان تایبەتن بە کەسانی مەسەلەن ئەوانەی کە ئەوانەی کە تیجارەت و بازرگانی دەکەن. پاشگری کۆمەڵایەتیان بەسەرا بڕاوە ئەڵێن تۆڕە کۆمەڵایەتیەکان لە کاتێکا مەیدانی فکر و سیاسەت و مێژوو خۆی ئەمە ئەگەر بینە سەری مەسەلەکە تەنها ئینسانە چونکە ئینسان کاینێکی کۆمەڵایەتیە ئەو کۆمەڵایەتی بوونە خودی ئینسان هەیەتی هیچ زیندەورێکی تر نیەتی کە ئینسان ناتوانێت بەبێ کەسێکی تر ژیان بەرێتە سەرێ باشترین ئەو ئێستاش کە بۆتە خۆراکی ژیانی ئینسان مەسەلەی تۆڕە کۆمەڵایەتیەکان بۆیە پێی دەوترێت چونکە ئینسان دەتوانێت لە ڕێگەی تۆڕێکی کۆمەڵایەتیەوە لە ڕێگەی شەبەکەی ئیجتیماعیەوە ئەو پەیامی کە هەیەتی ئەو مەبەستی کە هەیەتی ئەو وانەیە کە هەیەتی بگەینە بە کەسی بەرامبەر جاری وا هەیە وانەکە بریتە لە نووسین جاری وا هەیە وانەکە بریتە لە وێنەیەک جاری وا هەیە وانەکە بریتە لە گرتێکی ڤیدۆیی جا چ کەس ئەم ڤیدۆیە پەروەردەیی بێ یاخود هەر مەبەستێکی تری لە پشتەوە بێت بۆیە پێی دەوترێت کۆمەڵایەتی تەنها ئەوەی کە مەبەستەکە تایبەتە بە ئینسانەوە کە ئینسان خودی وەکو خۆی بریتە لە زیندەوەرێکی کۆمەڵایەتی. مامۆستا مێژووی ئەم تۆڕە کۆمەڵایەتیانە بۆ کەی دەگەڕێتەوە یا بڵێین مرۆڤ کەی ئاشنا بوو بە تۆڕە کۆمەڵایەتیەکان؟ مێژووی دروستبوونی تۆڕە کۆمەڵایەتیەکان زۆر زوو نییە، لە شەستەکانەوە لە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا، بەڵام بە شێوەیەکی زۆر با بڵێین بەرفراوان نا، لە زانکۆی بە ناوی زانکۆی ئیلی نیوز یەکەمین تۆڕی کۆمەڵایەتی دامەزرا و لە ساڵی 1997 تقریبا بە درێژایی ئەم 40 ساڵە تۆڕی کۆمەڵایەتی هەبووە، بەڵام بە شێوازێکی زۆر تەسک یانی سادە و ساکار تەنها ئیشەکانیشی خزمەتگوزاریەکانیشی زۆر زۆر سنووردار بوون بەڵام لە ساڵی 1997 یەکێک لە page ەکان بە ناوی Six Degrees کە بەکارهێنەری دەیانتوانی مثلەن فایلی نووسین و هەروەها چات بکەن لە ناو ئەم هینە بەڵام لە ساڵی 2002 سێ تۆڕی تری کۆمەڵایەتی بە ناوی Friendster و Orkut و LinkedIn کە دامەزران توانیان مەسەلەن ئەو هەنگاوێکی گەورە ببڕن لە بەکارهێنانی تۆڕی کۆمەڵایەتی بۆ نمونە لە 2004 تەنها Friendster 7 ملیۆن ئەندامی هەبووە کە توانیویانە بەکاری بهێنن. MySpace دوو لە ساڵی 2004 توانیوێتی 2 ملیۆن ئەندامی هەبێت لە لە تۆڕە کۆمەڵایەتیەکان تەبعەن تۆ 2 ملیۆن یان 7 ملیۆن ئەندامت هەبێ لە ڕێگەی یەک message ەوە تۆ دەتوانی سەرجەم ئەندامەکان و هاوارداران ئاگادار بکەوی. دروستبوونی ئەم تۆڕە کۆمەڵایەتیان وەکو جەنابتان فەرمووتان مێژوویەکی نزیک و دوور نییە. بەڵێ. مێژوویەکی نزیکە و دوور نییە. هۆکار چییە کە ئێستا ئەم تۆڕە کۆمەڵایەتیانە زۆرترین حزوریان لە ژیانی تاکەکانە هەیە؟ لە کاتێکا بەدەر لە تۆڕە کۆمەڵایەتەکان زۆر ئامێر و تەکنەلۆژیای پێشکەوتووترمان هەیە. گومانی تێدا نییە مەسەلەی تۆڕە کۆمەڵایەتییەکان لە فەترەیەکی زۆر کەمدا کە 2004 بۆ 2011 بە چەند ساڵێک یانی ئەو چەند چوار پێنج ساڵە دەکرێت بوترێ کە گەورەترین گەشەی تۆڕە کۆمەڵاتیەکان دابندرێت بۆ نمونە بە تایبەتی دوای ئەوەی کە فەیسبوک هاتە ناو مەدانی تۆڕە کۆمەڵایەتەکان و شەقلێکی گەورەی بڕی. فەیسبوکیش تەبعەن بە کۆمەڵێک ئەو خاسیەتانەی کە هەیەتی وای لێ هات کە زۆرترین ئەندام بۆ خۆی جەزب بکات. گومانی تێدا نییە لەگەڵ بەرەو پێشەوە چوونی تەکنەلۆژیا ویست و حەزی ئینسانیش زیاتر دەبێ. بەڵام ئەو ویست و حەزە دەتوانین بڵێین سنووردارە. ئینسان ناتوانێت بۆ نمونە پێشبڕکێ بکات لەگەڵ لەگەڵ ئەو تەکنەلۆژیایە بە تایبەتی ئەو کاڵانەی کە ڕۆژانە دێتە ناو ژیانی ئێمە وەکو مرۆڤ. بەڵام فەیسبوک شتێکی تقریبا مەجازیە یعنی زۆر ئەوە نییە. کاڵایەک نییە زۆر پێویستت پێ بێ وەکو خواردن و جلوبەرگ تەنها شتێکە دەتوانرێت لە ڕێگەیەکی لە ڕێگەی ئامێرێکەوە بەکاربهێنی یعنی گەورەی بڵاوبوونەوەی تۆڕە کۆمەڵایەتەکان زۆرترین هۆکارەکەی دەگەڕێتەوە بۆی کە کە ئاسانە بەکارهێنانی. بەڵام دەتوانین بڵین ئاماژەیەکی گەورە بکەین بە ئێمە دەتوانین بڵین هەر فەیسبوک نییە ئێستا کە ئێمە زۆر زۆر بەکاری دەهێنین ئێمە دنیایەک تۆڕی ئیجتیماعیمان هەیە تۆڕی کۆمەڵایەتیمان هەیە کە لە ڕێگەی ئەتەرنێتەوە ئەندامان دەبەستنەوە بەیەک لەوانە بۆ نمونە ئێستا فەیسبوک سەرمەشقی هەمویانە MySpace و هەروەها Orkut و Hi5 و Windows Live Space و وە هەروەها زۆر Classmates و ئەمانە کە هەر یەکە لەوانە تەقریبەی زیاتر لە ملیارێک حزوی هەیە سە بۆ نمونە فەیسبوک ئێستا لە تازەترین ئاماردا ئاماژە دەکەن بە فەیسبوک کە یەک ملیار نەفەر دەتوانێت بەکاری بهێنێت، 48% ی لە نێوان 18 بۆ 34 ساڵیدایە، ئەوە زۆر زۆر گرنگە کە ئامارێکی زۆر دەقیقە 2015 بڵاوکراوەتەوە، 28% ی لە ڕێگەی تەلەفۆنی زیرەکەوە بەکاردەهێنرێت کە هەموو کاتێک ئەم تۆڕە کۆمەڵایەتی حوز ئامادەیی هەیە لە بەردەستیدایە دەتوانێت ئاگای لێ بێ. وەکو چۆن لە سەرەتاش ئاماژەت پێکرد کە دنیا بچووک بۆتەوە وەکو گوندێکی بچووک دەتوانرێت یعنی زانیاری دوورترین شوێن لە ڕووی موقعی جوگرافیەوە بگا بەو کەسە ئەگەر دووریش بێ. بەهۆی چیەوە؟ بەهۆی ئەو ئامێرە زیرەکانی کە لە ڕێگەی تەلەفۆنەوە. تاوان ئێستا بەکارهێنەری لاپتۆپ زۆر زۆر کەم بۆتەوە بەهۆی ئەو ئامێرە پێشکەوتوانە. لە ئەمریکا کە ئێستا کێشەیەکی گەوری بۆ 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 بە تایبەتی بۆ گەنجان و لاوان دروست کردووە، 206 ملیۆن کەس ئینتەرنێت بەکاردەهێنێت. 206 ملیۆن کەس ئێستا ئەتەرنێت بەکاردەهێنێت، 70%یان تەنها تۆڕی کۆمەڵایەتین، یعنی هەر لە 100 نەفەر لەو 206 ملیۆنە 70%یان تۆڕە کۆمەڵایەتیەکان بەکاردەهێن، بە تایبەتی فەیسبوک. لە 20 دقەدا فەیسبوک کارەساتی گەورە دروست دەکات، یعنی بۆ نمونە لە 20 دقەدا ئێمە چ ڕوودەدا لە ناو فەیسبوکدا؟ 1 ملیۆن نامە دەنێر، عەفو 2 ملیۆن نامە ئاڵوگۆڕ دەکرێت، 2 ملیۆن نامە لە 20 دقەدا، 1 ملیۆن comment دەنووسرێت، لە 20 دقەدا 3 ملیۆن وێنە upload دەکرێت، 2 ملیۆن خەڵک قبوڵ دەکرێت، یعنی 2 ملیۆن خەڵک داوای ڕەفاقەتی و هاوڕێتی دەکات. ئەمە مەسلەی فەیسبوکە. دەتوانین بڵێین بۆچی ئێستا فەیسبوکیش سەرمەشقی دواتر پرسین لەوە کە بۆچی ئێستا فەیسبوک لە هەموو هینەکانی تر تۆڕەکانی تر کاریگەری و حزورێکی زیاتری هەیە. مامۆستا، سیما و تایبەتمەندی تۆڕە کۆمەڵایەتیەکان بۆی ئێمە جیان بکەینەوە لە تەکنەلۆژیا و ئامێر و شتەکانی تری بەردەستمان چین؟ ینی ئێمە چۆن بزانین ئەم شتە پێی ئەگوتێت تۆڕی کۆمەڵایەتی بەڵام تەلەڤزیۆنێک پێی ناگوتێت تۆڕی کۆمەڵایەتی؟ ئەم سیما و تایبەتمەندیە چیە کەوای لێ کردووە بە تۆڕی کۆمەڵایەتی بناسرێ؟ هەر لە سەرچاوەکەوە کە مەرکەزی پەخشە جیا دەکرێتەوە هەتاوەکو دەگاتە بەکارهێنەری. بۆ نمونە تۆڕێکی کۆمەڵایەتی وابەستەیە بە جیهازێک کە تایبەتە، بۆ نمونە تایبەتە بە یان لاپتۆپ کە وەکو کۆمپیوتەر بەکاری بهێنێ یاخود ئامێری تەلەفۆنی، بەڵام سەرچاوەی پەخشی تەلەڤیزۆنی یاخود هەر بابەتێکی تری ڕاگەیاندن وەکو چاپەمەنیەکان بەوە جیا دەکرێتەوە کە توانای بەکارهێنانی زیاتر مەحدودترە جگە لە تەلەڤیزۆن. تەلەڤیزۆن دەتوانین بڵێین دەچێتە ناو بواری ڕاگەیاندن، هەرچەندە پێگە کۆمەڵایەتەکانیش یەکێکن لە وەسائیلەکانی ئیعلامی ئەمڕۆ، وەسائیلی میدیای ئەمڕۆ، بەڵام تۆڕی کۆمەڵایەتی ناتوانێت بۆ نمونە وەکو تەلەڤیزۆن، تەلەڤیزۆن ناتوانێت علاقەی کۆمەڵایەتی دروست بکات لە نێوانی ئەم و ئەودا، لە نێوانی تاکەکاندا، بەڵام تەنها مەرکەزێک هەیە کە مەرکەزی پەخشی ئەو سەرچاوە، وەکو چۆن ئێستا ئێمە لەو تەلەڤیزۆنە تەنها کۆمەڵە کەسێک دەمان بینێت و هیچ پەیوەندیەکی ڕاستەوخۆ ناخاتە سەر ئێمە و ئێمە ناتوانین، بۆ نمونە ئێمە دەتوانین کاریگەریمان هەبێ بەهۆی ئەو دەنگ و ڕەنگ و ئەو قسە و ئەو تێکستە وشانێک کە ئێمە دەیڵێن، بەڵام ئەوان ناتوانن، چونکە ئێمە ئەوان نابینین بەڵام ئەوان ئێمە دەبینن. سەبارەت بە تۆڕە کۆمەڵایەتیەکان، ئێستا تۆڕە کۆمەڵایەتیەکان خزمەتگوزاریەکی زۆری خراوەتە ناوەوە. بۆ نمونە دەتواندرێ ڕاستەوخۆ قسە بکە، دەتوانێت ڕاستەوخۆ وتار بدا، دەتوانێت ڕاستەوخۆ ڕووداو بگوازێتەوە، دەتوانێت ڕاستەوخۆ بنووسێ، دەتوانێت ڕاستەوخۆ مثلەن پەیام بدات لەسەر مەسلەی ڕووداوێکی تازە. نزیکترینیان ئەوە بوو کە ئێمە وەکو وتمان یعنی لە ڕێگەی ئەتەرنێتەوە، لە ڕێگەی بابەتە کۆمەڵایەتیەکانەوە چەند ڕۆژێکی پێشوو بینیمان مەسائلی سوێند خواردنی ترامپ و سەرۆکی ئەمریکا و چەند مەترێکیش لە دوور لەوانەوە تەماشا دەکەین خەڵکێک ناڕزایەتی دەردەبڕێت. یعنی ئەمە لە ڕێگەی چیەوە؟ لە ڕێگەی ئەو تەفاعولاتەیەوە کە لە ڕێگەی کۆمەڵ تۆڕە کۆمەڵایەتیەکان ئەکرێ. وەکو ئاماژەشم پێکرد لە پێناسەکەدا، تۆڕە کۆمەڵایەتیەکان ڕاستەوخۆ تۆ دەتوانی کاریگەریت هەبێ، دەتوانی مەسەلەن feedback ی بەرامبەرەکەت وەربگری و خۆشت دەتوانی کاریگەریت هەبێ لەسەر بەرامبەرەکەت بەپێی ئەو سنوورەی کە تۆڕێکی تایبەت لە کۆمەڵایەت تۆڕێکی تایبەتی کۆمەڵایەتی دایناوە. کەواتە ئێستا تۆڕە کۆمەڵایەتیەکان بوونەتە مینبەری یەکەمی وەرگرتنی هەواڵ و پێشهاتەکان، یانی شوێنی ڕادیۆی کۆن و تەلەڤزیۆنیان گرتووەتەوە. گومانی تێدا نییە بەشێک مرۆڤ ئەتوانێ بێ گەڕانەوە بۆ تەلەڤزیۆن و ڕادیۆ ئەو زانیاری و هەواڵ و پێشهاتانە لە تۆڕە کۆمەڵایەتیەکان وەرگرێ. گومانی تێدا نییە ڕێژەی بەکارهێنانی تەلەڤیزۆن، ڕادیۆ، چاپەمەنی ئێستا زۆر بۆ ئاستێکی خوار دابەزیوە لە ڕێ بەهۆی چیەوە بەهۆی بەکارهێنەرێکی زۆری تۆڕ کۆمەڵایەتەکان من باسم کرد لە 260 ملیۆن کەس کە بەکارهێنەری ئەتەرنێتە تەنها 70% ئەو کەسانە چی بەکاردەهێنن تۆڕی کۆمەڵایەتی بەکاردێنن و حزبون ئەندامن لەو تۆڕە کۆمەڵایەتەکان و دەتوانرێت بۆ نمونە کاریگەری هەبێت و کاریگەری لەسەر دروست بکرێت. بەڵێ مامۆستا جەنابتان ئاماژتان بە چەند جۆرێک یان بە چەند پێکهاتەیەکی نێو تۆڕە کۆمەڵایەتەکان کرد بە شێوەیەکی گشتی پێمان خۆشە بزانین جۆرەکانی تۆڕە کۆمەڵایەتەکان چین ئایا هەر لە سنوورێکی دیاریکراویان یا هەر ڕۆژ بە ڕۆژ زیاد دەکەن؟ ئەگەر بین باسی مەسەلەن هەر فەیسبوک بکەین یان باسی یەکێک لە تۆڕە کۆمەڵایەتیەکان بکەین جارێ من و تۆ دەتوانین موئەسەسەیەکمان هەبێت لە ڕێ بۆ ئەو موئەسەسەیە بۆ ئەو دامەزراوەیە دەتوانین page ێک دابنێین کە تایبەت بێ بە بەو موئەسەسەیە و دەتوانین وەکو شەخس دای بنێین ئەوە وەکو وەکو هین اینجا بۆ نمونە ئێمە دەتوانین تایبەت تایبەتی کەین بە بە پیشەیەکەوە مەسەلەی ئێمە هەندێ تۆڕی کۆمەڵایەتیمان هەیە تایبەتە بە تیجارەت و بازرگانی کردن و هەندێکیان تایبەتن بە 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 مەسائیلی گواستنەوە و تەنەقولات و ئا ئەوانە هەندێکیان تایبەتن بە بە بواری هونەری مەسەلەی سینەمایە چاپەمەنیەکانە هەندێکیان تایبەتن وەکو چۆن ئێستا پەیام تەلەڤیزۆنی هەیە بە هەمان شێوە لە تۆڕە کۆمەڵایەتیەکانیشدا page ێکی هەیە کە تایبەتە بە کەناڵی ئاسمانی پەیام و زۆربەی زۆری تەلەڤیزۆنەکانیش بەو شێوە page یان هەیە لە تۆڕە کۆمەڵایەتیەکان کە دەتوانن ئەو ڕەنگ و دەنگ و نووسینانەی کە وەکو تەلەڤیزۆن دەیەوێ بڵاو بێتەوە وەکو بە وەسیلەی تەلەڤیزۆن دەتوانرێت لە ڕێگەی تۆڕێکی کۆمەڵایەتیشەوە کاریگەری بنوێنێ بەسەر هەوادارەکان و بەسەر ئەوانەی کە هاوڕێی ئەم page ەن. مامۆستا ئەم تۆڕە کۆمەڵایەتیانە بەرهەمی کێ بوو؟ لەوە لەوە ناکە بڵێین بەرهەمی چ شەخسێکە؟ بەرهەمی سەرمایەداری بوو یا هەر شتێک بوو خۆڕسکانە هاتە نێو خەڵکەوە؟ گومان تێدا نییە مەسەلەی قوتابخانەی سوودگەرایی کە یەکێکە لە قوتابخانە گەورەکان کە زیاتر هەدەفی بریتییە لە پاوانخوازی، هەدەفی بریتییە لە لە دەستبەسەرداگرتنی گرۆی مرۆڤایەتی، ئەمە بەرهەمی با بڵێین بەرهەمی یەکەمی سەرمایەدارییە، بەرهەمی لە سەروی هەمووشیانەوە ئەمریکا کە زۆر ڕەواجی پێدەدا. و هەندێ حاڵەتی ئەمنی و هەندێ حاڵەتی سیاسی و هەندێ حاڵەتی کە دەیەوێت تەغیری کۆمەڵایەتی دروست بکە ئەو مەسلەی عەولەمە کە لە ئارادایە دەیەوێ یەک پارچە ئینسان هەمویان وەکو یەک بن یەک پارچە هەموو دەوڵەتان هەمویان یەک بیرکردنەوەیان هەبێ یەک تێڕوانینیان هەبێ و لەسەروی هەمووشیانەوە خستنە ژێر کاریگەری مەسەلەی سیاسەتی پاوانخوازی عەولەمە بە شێوەیەکی گشتی من ناڵێم هەر ئەمریکا بەسەر بە شێوەیەکی گشتی بەڵام زۆربەی زۆری وڵاتانی پێشکەوتوو کەمە گومانیش تێدا نییە بەرهەمی چییە بەرهەمی ئەو پێشکەوتنەیە کە تەکنەلۆژیا دەتوانین بڵێین هەموو سنوورەکانی بڕیوە یەکێک لەو سنوورانەش کە عەقڵی ئینسان دەرکی پێکردووە مەسەلەی هێنانە پێشەوەی تۆڕە کۆمەڵایەتیەکانە و توانا و کاریگەری تۆڕە کۆمەڵایەتیەکانە لەسەر ڕەفتاری ئینسان چونکە ئێمە وەکو بواری دەروونناسی وەکو بواری سایکۆلۆژی ئەم زانستە ئیش لەسەر چی دەکا ئیش لەسەر ڕەفتاری ئینسان دەکا هەموو ڕەفتارێکی ئینسانیش پاڵنەرێکی هەیە ئەم پاڵنەرە دەکرێ مەسەلەن ئامێرێکی تەکنەلۆژی بێ دەکرێ مەسەلەن بوارێکی زانستی بێ و بەرهەمی ئەمڕۆی ئەم تەکنەلۆژیایەش کە هێناوێتە پێشێ مەسەلەی ئەو تۆڕە کۆمەڵایەتیانەیە کە دەتوانین بڵێین تەغیرێکی گەورەی دروست کردووە لە ڕەفتاری ئینساندا ئێمە دێینە سەر ئەو لێکەوتانەی کە تۆڕە کۆمەڵایەتیەکان لە وجودی ئینساندا دروستی کردووە ئەگەر مەجال هەبوو. بەڵێ مامۆستا شتێک هەیە یان لە چەند ساڵی ڕابردووە باس لەوە دەکرا کە دەزگا موخابەراتیەکان لە پشت بۆنمونە ڕۆڵیان هەیە لە دامەزراندن و دروستکردنی تۆڕە کۆمەڵایەتیەکاندا من ئایا ئەمە حزوری هەیە یا شتێکە هەر قسەی خەڵکی هەرچەندە ئەمە بوار و پسپۆری من پسپۆری من نیە مەسەلەی سیاسەت و مەسەلەی تەجەسوسی و ئەوانە بەڵام گومانی تێدا نیە من ناڵم 100% بەس زۆربەی زۆری تۆڕە کۆمەڵایەتیەکان دەتواندرێت بەکار بەکار بهێنرێت چونکە ئەو ئیمێڵی کە من دەینێرم ئەو message ەی کە من دەینێرم لە مەرکەزی بەکار پەخشی ئەم ئەم دەزگایە ئەم تۆڕە کۆمەڵایەتیە زۆر بە ئاسانی دەتواندرێت بشکێنرێ و ببینرێت و دەتواندرێت مەسەلەن ئێستا لە هەمویان ئەوەتر لە تۆڕی کۆمەڵایەتیدا ئیشارەتێک هەیە کە ئێمە دەتوانین icon ێک هەیە دەتوانین کلیکی لەسەر بکەین کە مەوقعی جوگرافیای تۆ پیشان ئەدا و وتەکانی تۆ پیشان ئەدا و شوێنی ئەو شوێنەی کە تۆ نامەت لێ ناردوە پیشان ئەدا هەموو ئەو بابەتانە دەتواندرێت بەکار بهێندرێت بۆ مەرامی تایبەتی سیاسی و تەجەسوسی و ئیستیخباراتی ئەو وڵاتە کە دەیەوێت بەکاری بێنێ گومانی تێدا نییە. بەڵێ مامۆستا بێینە سەر سوودەکانی تۆڕە کۆمەڵایەتییەکان هەموو شتێک بە باری ئیجابی و سلبیا هەم سوودی هەیە هەم زیان بزانین تۆڕە کۆمەڵایەتەکان چ سوودێکیان بە مرۆڤایەتی و بە مرۆڤ و بە تاکەکان گەیاندووە؟ گومانی تێدا نییە ئەو خودی تۆڕە کۆمەڵایەتییەکان دەتوانین بڵێین سوودێکی زۆری هەیە بە تایبەتی ئێمە وەکو مەسەلەن مرۆڤ لە هەرێمێکی جوگرافی داخراودا توانیویتی ئێمە بکاتەوە و ئاشنامان بکات بە کۆمەڵێک ئینسانی تر بە کۆمەڵێک نەتەوەی تر بە کۆمەڵێک خەڵکی تر ئەمە ئەمە یەکێکە لە سوودەکانی سوودێکی تری ئەوەیە کە گواستنەوەی ئەو مەعلوماتە کە ئێمە مەعلومات سەرچاوەی مەعریفەیە یعنی ئێمە کاتێک دەتوانین مەعریفەمان فراوان بێ کە وردە مەعلومات کۆکەینەوە لە ڕێگەی ئەتەرنێتەوە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە ئێمە دەتوانین ڕۆژانە ئەو نامانە، ئەو message انە، ئەو مەعلوماتە تازانە، ئەو search ەی کە دەکرێت لە بواری خوێندندا، لە بواری توێژینەوەی تازەدا، لە بواری پێشکەوتنە تازەکاندا دەتوانین بە ئێمە بگەن بە ئاسانی. گومانی تێدا نییە سوودێکی زۆری لایەنی مەعریفی هەیە و هەروەها ئەتەکیەت و شێوازی ژیانی خەڵکی ئێمە دەتوانین شارەزا بین و بەپێی گونجان لەگەڵ فەرهەنگ و کەلتوری خۆشماندا دەتوانین پراکتیزەی بکەین لە ژیانی ڕۆژانەی خۆماندا. ئەو پێشکەوتنانەی کە لە وڵاتانی دنیادا هەیە لە لەسەر ئاستی مەسەلەن خوێندن، بواری تەندروستی، بواری تیجارەت، بواری بازرگانی و هەروەها بواری هەموو بوارەکانی تری ژیان دەتواندرێ ئیستفادەی لێ بکرێت و سوودی لێ وەربگیرێت کە بە زۆر بە دەقیقی زۆر بە خێرایی زۆر بە بە ئاسانی دەتواندرێت بگاتە دەستی ئێمە. ئەمە بە شێوازێکی گشتی دەتوانین بڵێین ئەنتەرنێت سەرچاوەیە، بەڵام تۆڕە کۆمەڵایەتییەکان دەتوانن نزیکتری بکرێتەوە. دەتوانرێت بۆ نمونە من لێرە خوێندکارێک بم لە زانکۆیەکی تر لە ڕێگەی ئەتەرنێت و لە ڕێگەی ئەو کەسەی کە بۆ نمونە دەرسم پێ دەڵێ ڕاستەوخۆ ئەو کەسە دەتواندرێت لە ڕێگەی ڤیدۆوە من وانەکان و پەیامەکانی لێ وەربگرم کەسێک دەتوانێت بۆ نمونە هەموو بوارەکانی تر و هەموو جانەبەکانی تر زۆر ئاسان بوون لە ڕێگەی تۆڕە کۆمەڵاتیەکان و کە ئینسان دەتوانێت بە ئاسانی بەدەستی بگا بەڵام لێکەوتی ئەمە لێکەوتی ئیجابیە و تۆڕە کۆمەڵایەتیەکان لێکەوتی سلبی زیاتریشی هەیە. سەرۆکاتەوە ڕاستەکەڵێ جیهانی کردوێتەوە بە گوندێکی بچوک لە بەردەم تێدا نییە زۆر زۆر ئێستا تۆ دەتوانانی لە یەک دقەدا هەموو تەتەوڕات و پێشهاتێک بەپێی دەقە و بەپێی سانیە بزانی کە مەسەلەن لە ئەوپەڕی مەشریقی دنیا و لە ئەوپەڕی مەغریبی دنیا چی ڕوویداوە و ئەو تەتەوڕاتانە ئەو پێشهات و گۆڕانکاریانەی کە لە بواری کۆمەڵایەتی لە بواری سروشتی ئێمە دەتوانین هەتا لایەنە سروشتیەکانیش دەرک پێ بکەین لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە. بەڵێ مامۆستا ئامارەکان چیمان پێ دەڵێن لەسەر ڕێژەی بەشداربوون یا بە ئەندامبوون لە تۆڕە کۆمەڵایەتیەکانە بە شێوەی گشتی لە وڵاتانە بۆ نمونە ئەو وڵاتانەی کە زۆرترین ئەندامیان هەیە لە تۆڕە کۆمەڵایەتیەکان؟ گومانی تێدا نییە زۆربەی زۆری وڵاتان بە تایبەتی وڵاتانی ئەوروپا و وردە وردە وڵاتانی ئێمەش چونکە بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان پێنج ساڵ لەمەو پێش زۆر فەرقی هەیە هەرچەندە لە کوردستاندا ئامارێکی گەورە نییە سەبارەت بە بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان بەڵام من چەند وڵاتێکت بۆ نمونە ئاماژە بۆ دەکەم لەوانە فەڕەنسا نسبەی سوکانی 65 ملیۆن خەڵکە 66% کەس بەکارهێنەری تۆڕە کۆمەڵایەتیەکانن بۆ نمونە یابان 126 ملیۆن کەسە، 78% کەس بەکارهێنەری تۆڕە کۆمەڵایەتییەکانن. ئەمریکا 310 ملیۆن کەسە، 77% ی بەکارهێنەرین. بۆ نمونە بەریتانیا 62 ملیۆن کەسە، 82% نەفەر بەکارهێنەری تۆڕە کۆمەڵایەتییەکانە. ئەمە منداڵی لێ دەرکە، پیری لێ دەرکە لەوانەیە توانای بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتییەکان نەبێ. یانی هەر لە تەمەنی دەتوانم بڵێم دوانزە ساڵی دە ساڵی دەست پێ دەکا بەکارهێنەری تۆڕی کۆمەڵایەتی هەتاوەکو دەگاتە تەمەنی گەورە ساڵان وەخوا دوای گەورە ساڵان کە تەمەنی چل ساڵی بەرەو ژوورە 50 ساڵی بەرەو ژووریش بەکارهێنەری تۆڕە کۆمەڵایەتیەکانە. مامۆستا کوردستان لە کوێی ئەم ئاماراندایە؟ هەرچەندە خۆ پێ ناچێ گومان تێدا نییە شتێک کرابێ بەس بە شێوەیەکی گشتی کوردستان جەنابتان چۆنی ئەبینن؟ گومانی تێدا نییە، گومانی تێدا نییە مەسەلەی بەکارهێنەری تۆڕی کۆمەڵایەتی لە هەرێمی کوردستاندا هەرچەندە من وا هەست دەکەم کە یوتو عەفو تویتەر و فەیسبوک، فەیسبوک لە پێش هەموویانەوە دوای ئەوە تویتەر، پێشەنگی بەکارهێنەری تۆڕە کۆمەڵایەتیەکان بن و لە هەرێمی کوردستانیش ئەگەر ئەم ڕێژەیە لە سەرووی 65%ەوە نەبێت کەمتر نییە. مامۆستا سەقافەت و ئەتەکێتی بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان ئایا بۆ منە تۆڕە کۆمەڵایەتەکان خۆیان دیاری ئەکەن کە بەم شێوە ئەتەکێت و زمان و قسەکردنە بجوڵێنەوە ئەندامەکانیان یان ژینگەی ئەو وڵاتە ڕۆڵ دەبینێ؟ ئەزانین چێ ئێمە شتێکمان هەیە لە دەروونناسیدا پێی دەوترێ ئاڵوودەبوون. چۆن ئینسان دەت مەسەلەن ئاڵوودەی جگەرە کێشان دەبێت چۆن ئینسان ئاڵوودەی مەسەلەن نێرگەلە کێشان دەبێت ئاڵوودەی مەوادی مخدیر دەبێت ئاڵوودەی خواردنەوە ئەلکهولیەکان دەبێت مەوادی مەسەلەن عارەق و شەراب و ئەو شتانە ئەبێ فەیسبوک هەمان سیفەتی هەیە سەرەتاکەی لەوانەیە بۆ نمونە کەم کەم بێ بەڵام وردە وردە پانتایی ژیانی ئەو کەسە داگیر دەکا بەڵام بە پێی ئەوەی سوالی جەنابن دووەم با بڵێن سوالی دووەم بەشی دووەمی سوالەکەت ئایا ئەتەکیەتی بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتەکاندا ئێمە وەکو دەروونناسێک وەکو مامۆستایەک لە بوارەکەی خۆماندا چۆن ئێمە دەتوانین ئەتەکیەتی ئەو کەسانە دەستنیشان بکەین گومانی تێدا نییە تۆڕە کۆمەڵایەتییەکان پێویستی بە شێوازی بەکارهێنان هەیە چونکە بۆ ئێمە ئاماژەمان پێکرد هەموو با بڵین تەکنەلۆژیایەکی تازە ئینسان دەخاتە ژێر کاریگەر کە ئینسانی خستە ژێر کاریگەر وردە وردە تەسیر دەکاتە سەر ڕفتاری هەتا ڕفتاری مەسەلەن لە ناو خێزانیدا لەگەڵ دەوروبەریدا لە کردەی مەسەلەن مامەڵەی ژیانی ڕۆژانەیدا ئەگەر کەسێک بێ بۆ نمونە فەرمانبەر بێ لە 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 دائیرەکەی خۆیدا ئەگەر کەسێک تیجارەتی هەبێ لە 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 ناو بازاڕدا ئەگەر کەسێک بۆ نمونە هەر کەسێک بێ لە موئەسەسەیەکدا ئیش بکات ئەم تۆڕە کۆمەڵایەتیانە بەدەر نین لەو با بڵێن کاریگەریانەی کە لەسەر تاک دروستی دەکات لە ڕووی هەڵسوکەوتی ڕەفتارەوە چونکە لەگەڵ هەموو پەیامێکدا ئینسان لە نەستیدا شتێک کۆ دەبێتەوە بۆ نمونە من احتیممالی هەیە پەیامێکی خۆش لە تۆڕێکی کۆمەڵایەتیدا ببینم سەرگوزشتەیەکی خۆش مەسەلەن ئینجازی کەسێکی بەهرەمەند ببینم یەکسەر تەئسیر دەکاتە سەر ناخی من سەر دەروونی من و ئەم تەئسیراتە لەوانەیە دوای دوو سەعات دوای چەند دەقەیەک کاریگەری هەبێت لەسەر ڕەفتاری من کە من لەگەڵ تۆیا بۆ نمونە لە هەمان ئەو شوێنێک کە کاری تێدا دەکەین چۆن ڕەفتارەکە بگوازمەوە بۆ تۆ چونکە گومانی تێدا نییە وەکو وتم ئینسان کائینێکی کۆمەڵایەتییە ئینسان سیفەتی جەزب بوونی هەیە و سیفەتی جازب بوونی هەیە ئینسان دەتوانێت ڕۆڵ دروست کا کاریگەری دروست کا و دەتوان ئینسان دەتوانێت بۆ نمونە بکەوێتە ژێر کاریگەر تۆڕە کۆمەڵایەتیەکان بەو شێوەیە مامەڵە دەکەن لەگەڵ ئینساندا بۆ نمونە مەقتەعێک ڤیدۆ دەبینێت کە کارەساتێکی زۆر گەورە و جەرگ بڕە یەکسەر تەسیر دەکاتە سەرناخی ئینسان و ئەو ئینسانە لە هەڵسوکەوتی ژیانی ڕۆژانەیدا فتباک دەنوێنێت، کاردانەوە دەنوێنێت. وەکو وتم چونکە ئینسان کاینێکی کۆمەڵایەتیە. مامۆستا هەمیشە جیاوازی نێوان ویستی ناخ و یا قسەی سەر زمان یا قسەی ناخ و قسەی سەر زمان ئەگوترێ یا ئیزدیواجێت یا دووڕوویە. هەست دەکەین لە فەیسبووکا دیاردەیەک هەیە یا لە تۆڕە کۆمەڵایەتەکانە بۆ نموونە دوو کەسێتیمان هەیە کەسێتیە کە لە واقعا بە جۆرێکە بە جۆرێ ئەدوێ و بە جۆرێ بیرەکاتەوە بەڵام لە فەیسبووکا بە جۆرێکی ترە یا بۆ نموونە بۆ کەسایەتیە واقعەکەی خۆی ئەکاونت و لاپەڕەیەکی هەیە بەڵام بۆ هێرشبردن و نەیارەتی نەیارەکانی فەیسبووکێکی تریە یا لاپەڕەیەکی تریە جەنابتان هەم لە ڕووی دەروونیەوە هەم بۆ ئەم دیاردەیە چیەڵێن؟ گومانی تێدا نییە ئینسان کەسایەتێکی مەحدود و دیاریکراوی هەیە کە پێی دەوترێ کەسایەتی واقعی ئەو کەسایەتی کە من بۆ نمونە لە ناو خێزان بە هەیە لە ناو خزم و کەس و دۆستانمدا هەیە لە ناو هەوادارانمدا هەیە بەڵام کەسایەتێکی تر هەیە کە پێی دەوترێت کەسایەتی مەجازی ئەو کەسایەتی کەسایەتێکی واقعی نییە وەکو چۆن بۆ نمونە بێژەرێک لێرە هەواڵێک ئەخوێنێتەوە کە کەسایەتێکی مەجازیە دەروونناسی ڕاگەیاندن ئاماژە بەو جۆرە کەسایەتیانە دەکات. گومانی تێدا نییە یەکێک لەو کێشانەی کە فەیسبووک و مەسەلەی تۆڕە کۆمەڵایەتیەکان دروستی کردووە ئەو فێڵ و خیدعەیە لە لە دروستکردنی page ێک و ئەکاونتێکا کە مامەڵە دەکات لەگەڵ کەسێکی ترا و ئەو کەسە لەوانەیە نیگەران بکە ئەو کەسە لەوانەیە تووڕە بکە ئەو کەسە لەوانەیە تووشی کێشەیە بکە زۆربەی زۆری دادگاکان کێشەکانیان بەشێکی کێشەکانیان دەتوانین بڵێن زۆربەی زۆری کێشەکانیان بریتە لە دوو هۆکار یان ئەوەتە بریتە لە تەلەفۆن کە کێشەیەکی گەورەی دروست کردووە یاخود لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکان کێشەیەکی بۆ دروست کردووە وردە وردە زانراوە لە ڕێگەی ئەو تەکنیک و هونەرەی کە کەسی زۆر شارەزا دەتوانرێت بۆ نمونە کەسێک کە ئەکاونتێکی با بڵێین ناواقعی دروست کردووە و کەسایەتیەکی ناواقعی پیشان دەدا پیشانی مندا پیشانی تۆی ئەدا و کێشە بۆ ئێمە دروست دەکات لە ڕێگەی ئەو پەیام و مەسجان و ئەو وێنانەی کە بۆمان ئەنێرێ گومانی تێدا نییە ئەمە کێشەیەکی گەورەی دروست کردووە لە نێو کۆمەڵگەدا بەڵام ئەگەر بینە سەر واقعی کەسایەتی، کەسایەتیەکان وەکو ئاماژەم پێکرد ئەوەی کە من و تۆ کەسایەتیەکی واقعیمان هەیە و خەڵکیش ئەمان ناسێ ئەوەی کە نزیکمانە بەڵام من لە کوێ کەسێکی مەسەلەن ئەوپەڕی دنیا ئەگەر بزانم بە زمانی ئینگلیزی قسە بکەم لەگەڵ کەسێکی ئەمریکیا ئەو چۆن نەتوانێ شارەزای کەسایەتی من ببێ ئەمە گومانی تێدا نییە تۆڕە کۆمەڵایەتیەکان بەشێکی زۆریان بریتین لە کەسایەتی مەجازی. بەڵێ مامۆستا ئالوودەبوون ئالوودەبوونە کاریگەرییەکانی تۆڕە کۆمەڵایەتییەکان چییە و چەندە؟ ئەمە پێی دەوترێت لێکەوتی تۆڕە کۆمەڵایەتیەکان و بەکاربەری تۆڕە کۆمەڵایەتیەکان کۆمەڵێک دەرئەنجامی دەبێت ئەو دەرئەنجامانە دەتوانین لە چەند خاڵێکدا مثلەن ئاماژەیان پێ بکەین یەکێک لەو شتانەی کە تۆڕە کۆمەڵایەتیەکان هێناویەتی بریتییە لە تەنهایی ئینسان ینی کاک ڕیاز سیر کە کەسێک کە چوار سەعات پێنج سەعات لەسەر فەیسبووکە یان لەسەر تۆڕێکی کۆمەڵایەتی تویتەرە یان لەسەر هەر بە تۆڕێکی تری کۆمەڵایەتی ینی وای لێ کردووە کە دا ببڕێ لە دەوروبەری ئەگەر خوێندکارە لە دوای دێنە سەریشی ئەگەر مەسەلەن باوکە لە خێزانی ئەگەر ڕەفیق و دۆست و خزمە لە دەوروبەرەکەی وای لێ کردووە کە وردە وردە ناڵێم چێژ وەردەگرێت لەو تەنهایە بەڵام وردە وردە پەیوەندی کۆمەڵایەتەکەی کەم دەبێتەوە ئەم تەنهاییە بەرەو ئاقارێکی دەروونی دەبا کە پێی دەوترێ مەسلەی نیگەرانی مەسلەی خەفەتباری خەمۆکی چونکە بۆ ینی دووبارە دێمەوە سەر ئەوەی کە ئینسان پێویست دەکا کە لەگەڵ کۆمەڵێک کەسی تردا مەسەلەن هەڵسوکەوت بکا و ئیختیڵات بکا و تێکەڵاو ببێت. یەکێکی تر بریتییە لە لێکەوتێکی تر بریتییە کە کارەساتێکی گەورەی ناوەتەوە بریتییە لە تێکچونی نێوانی ژن و مێرد و کێشەی خێزانی. بەشێکی خێزان ئێستا کە کێشەکانیان بۆ دروست دەبێت، یەکێک لە کێشە هەرە گەورەکانیان بریتییە لە مەسائیلی ئەندامبوونی هەر یەکێک لە ژن و مێرد لە تۆڕە کۆمەڵایەتییەکاندا. تەبعەن ژن و مێرد پێویستیان بە لێک نزیکبوونەوە هەیە، پێویستیان بەوە هەیە کە دەردەدڵی یەکتری بکەن و پێویستیان بەوە هەیە کە بەرنامە ڕێژی بکەن بۆ ژیانیان، بۆ داهاتوویان و پەیوەندیان یانی پێویستیان بەوە هەیە کە هیچ نەبێت بتوانن کاروباری ژیانی ڕۆژانەی سادەی خۆیان بەڕێ بکەن، بەڵام کاتێک کە ژن لە سوچێکا و پیاوەکە لەسەر کورسیەکا خەریکی بەکارهێنانی تۆڕێکی کۆمەڵایەتیە و ئاگای لە دنیای خێزانی نیە و ئاگای لە پەروەردە و پەروەردەکردنی منداڵ نیە گومانی تێدا نیە ئەوە جگە لەوەش کە کاریگەری هەیە لەسەر پەیوەندی ئەم دوو کەسە کاریگەری هەیە لەسەر پەروەردەی منداڵیش چونکە منداڵ بۆ نمونە چوار پێنج سەعات لە مەکتەبە دوای ئەوە چوار پێنج سەعاتیش کە دێتەوە ئەوەی تریان دە دوانزە سەعات خەوتووە بەڵام مامەڵە لەگەڵ کێ بکە نزیکترین کەسی بریتە لە دایک و باوکی کاتێک کە دایکی ئەبینێ بۆ نمونە بەو شێوەیە جامە زۆر زۆر گرنگە بە تایبەتی لە پەروەردەی منداڵەکە من بۆ خۆم زۆر ئاماژەم لە پێکردووە هەر چەند لە نووسینەکان و ئەوانەیە منداڵ ڕۆژی ئەگەر دوو سەعات سەیری تەلەڤیزۆن بکات لە غیابی دایک و باوکی کە تێکەڵاو نی و نزیک نییە لە دایک و باوکی گومانی تێدا نییە لەو دوو سەعاتەدا دەیان مەسجی توندڕەوی و تیژی و مەسەلەن کوشتن و بڕین و چکە خەبەر و ئەخباری ئێمە هەمووی بریتە لەو مەسجانەی کە زۆر خەفەتبارن مەسەلەن کوشتن و بڕینە. پەیامە سلبیەکانی بە ئەندامبوون لە تۆڕە کۆمەڵایەتیەکان چین؟ ئەوە ئەمە یەکێکە لە پەیامەکانی. بۆ نمونە ئەو کەسە هەست بە عەزابی ویجدان دەکا. ئەم عەزابی ویجدانە وای لێدەها کە بە تایبەتی کەسێک کە داوای قبوڵکردن دەکات لە تۆ من قبوڵی ناکەم، قبوڵکردن دەکات لە من قبوڵی ناکەم. بۆ نمونە دوای بلۆکی دەکەم کە لە کاتێکدا کە ئێمە مێژوویەکی گەرم و گوڕمان هەیە لە پەیوەندی کۆمەڵایەتی لە ڕێگەی فەیسبوکەوە لە ڕێگەی تۆڕێکی کۆمەڵایەتیەوە کە ئێمە دنیایەک بیروڕامان ئامە ئاڵوگۆڕ کردووە بەڵام تەماشا دەکەی لە پڕ کەسەکە چیەکە خۆشەویستترین کەس بلۆکی کردووە ئەمە وای لێ تێک هەست بە هەست بە چی دەکا هەست بەوە دەکا کە ئەو قوبوڵیەتەی نەماوە ئەمە هەتا تیۆرێکی تیۆرێکی کەسایەتی لەسرە کە تیۆرەکە لەسەر دوو دوو ئاماژە دامەزراوە یەکیان ئەوەیە کە ئینسان چۆن دەڕوانێتە خۆی وەکو کەسایەتی چۆن خۆی قبوڵە و لە ڕوانگەی بەرامبەرەکانیەوە چۆن دەڕوانێتە خۆی کاتێک کە لە ڕوانگەی بەرەمبەرەکانیەوە دەبینێت قبوڵیەتی مەحدودە قبوڵیەتی خەریکە ڕفس دەبێ ئەو هەست ئەو کەسە هەست بە عەزابی ویژدان دەکات یەکێکی کە لە لێکەوتەکانی بریتە لە دابەزینی ئاستی فێربوون. ئەزانی زۆربەی زۆری ئەو تەلەبانەی کە لە خوێندنگاکاندا ئاستێکی نزمیان هەیە لەو نمرانەی کە بەدەستی دەهێنن لە زۆربەی زۆری مادەکاندا بریتین لەو کەسانەی کە زۆرترین کەسن کە بەکاربەری تۆڕە کۆمەڵایەتیەکان و ئاڵودەیەکی چڕیان هەیە لەسەر لەسەر تۆڕە کۆمەڵایەتیەکان یەکێکی کە لە لەوانە بریتە لە دابەزینی ئاستی فێربوون ئاستی خوێندەواری، ئاستی مەعریفە، چونکە ئەمە دوولایەنەیە، چونکە کەسێک کە کەسێک کە ئالوودەی بەکارهێنانی تۆڕی کۆمەڵاتی دەبێت زیاتر یەک جانب دەخێنێتەوە احتیمالی هێز بە سەیری وێنە بکە احتیمالی هەیە بە سەیری فەی لەوانەیە سەیری وێنە بکە یان سەیری هینکە لە دەستدانی نەمانی پەیوەندی کۆمەڵایەتی زۆر گرنگە ئەوە سەرەتاش ئاماژەم پێکرد یعنی ئەو پەیوەندیە واقعی کە من و تو هەیە پێویستە وەکو ئینسان هەمان بێ وەکو مرۆڤ پێویستە هەمان بێ وەکو ئەوەی کە من پێویستیم بە تۆی تۆش پێویستیت بە منە بەڵام ئەمە لە دەست ئەچێ بەهۆی چیەوە بەهۆی بەکارهێنانی تۆڕی کۆمەڵایەتیەوە اینجا بە خەرجدانی مەسلەی دابەزینی هەندێ مەهارەت کە لە ئینساندا پێویستە هەبێ مەسلەی مەهارەتی قسەکردن کە لە فەیسبوکدا ئەمە نییە لە تۆڕە کۆمەڵاتیەکاندا بەشێکی زۆر ئێستا فەیسبوک با بڵین هینی ڕاستەوخۆی کردوێتەوە ڤیدۆی ڕاستەوخۆی کردوێتەوە ئەگینا ئینسان لەبەر ئەوەی هەر چارتە هەر نووسینە هەر قسەکردنی کەمتر تێدایە مەهارەتی قسەکردن کەم دەکاتەوە مەهارەتی خوێندن بەهۆی داگیرکردنی پانتایەکی زۆری کاتی ئینسان ئەو خوێندنە تەماشا دەکەی هەشت نۆ سەعات لەسەر فەیسبووکە هەتا بەیانی. مەهارەتی نووسین بە هەمان شێوە خەڵک بەهۆی تۆڕە کۆمەڵایەتیەکانتەوە بەهۆی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە دەتوانین بڵێین مەهارەتێکی زۆری نووسینی لەدەست ئەدا. لەدەستدانی مەسەلەی کات کە بەهرەیەکی زۆر یعنی یەکێکە لە نیعمەتەکانی خوداوەند کە بە ئینسانی داوە هەتا خوا سوێندی پێخواردووە کات زۆر گرنگە لە ئینساندا چونکە جاری وا هەیە لە فرسەتێکی زۆر کەمدا ئینسان دەتوانێت بینایەکی گەورە لە ژیانی خۆی دروستکە کە کات بوعدێکی گرنگە لە ژیانی ئێمەدا، بەڵام تەماشا دەکەین تۆڕە کۆمەڵایەتیەکان بە شێوەیەکی زۆر چڕ و پڕ کاتی ئێمەی داگیر کردووە، خەڵکێک هەیە 24 سەعات دەتوانم بڵێم چەند سەعاتێک ناخەوێ ئیسراحەت ناکا. لایەنی تەندروستی یەکێکە لە لێکەوتەکانی بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان. دوو شت کە زۆر جێگەی مەترسیە لێکەوتە دەروونیەکانی تۆڕە کۆمەڵایەتیەکان لەسەر بەونە منداڵ و هەرزەکار و خێزان و هەروەها لێکەوتە کۆمەڵایەتیەکانە لەسەر ئەم سێ چوار جەنابتان لە ڕووی لێکەوتەی دەرونیەوە لەسەر منداڵ و لاوان و هەرزەکار و خوێندکار چی ئەڵێن؟ گومانی تێدا نییە منداڵێک دەتوانین بڵێن ناڕاستەوخۆ تەسیری تۆڕە کۆمەڵایەتەکانی بەسەر ئەویش بەهۆی ئەوەی کە ئەو منداڵە لەوانەیە نەتوانێت تۆڕێکی کۆمەڵایەتی بەکاربهێنێ و ببێ بە ئەندام بەڵام خۆ دایک و باوک و کەسەکانی لە دەوروبەری ئەندامی ئەو تۆڕە کۆمەڵایەتیەکان وەکو ئاماژەم پێکرد ئەو منداڵە پێویستی بەچی هەیە پێویستی بە ڕێنیشاندەر هەیە پێویستی بەوە هەیە کە بە تایبەتی پێ ساڵی یەکەم دەتوانین بڵێن هەتا دە ساڵی یەکەم زۆربەی زۆری دەروونناسان زانایانی دەروونناس پێیان وایە کەسایەتی ئینسان لەسەر ئەم چەند ساڵە دروست ئەبێ تۆ کە کەسێک بێ بۆ نمونە دایکێک یان باوکێک منداڵەکەی وەلانێ ئیهمال بکە و بەرنامە ڕێزی بۆ نەکات بۆ بۆ خوێندنی، بۆ ئەو ویست و پێداویستیانەی کە ژیانی ڕۆژانەی ئەو منداڵ هەیە، هە ئەو منداڵە هەیەتی گومانی تێدا نییە ئەو منداڵە تووشی چی دەبێت، تووشی دابڕانێکی کۆمەڵایەتی گەورە دەبێت، تووشی دابڕانێکی مەعریفەی گەورە دەبێت، تووشی دابڕانێکی گەورەی پەروەردە و پەروەردەکاری دەبێت، تووشی دابڕانێکی هیچ نەبێت، تووشی دابڕانی سۆز و عاتفەی دایک و باوکی دەبێت. ئەمە بە نسبەت منداڵەوە. بە نسبەت هەرزەکارەوە ئەمە خەتەرێکی زۆر گەورەیە بە تایبەتی هەرزەکار کە گۆڕانێکی حوزوی دروست ئەبێ لە جەستەیدا ئەو جەستەیە تووشی گۆڕانێک دێت چونکە مەرحەلەی گواستنەوەیە لە منداڵیەوە بەرەو کامڵ بوون لە لە کامڵ نەبوونەوە بۆ کامڵبوونی تەواوی ئەندامەکانی بە تایبەتی ئەندامی با بڵین زاوزەی کە وردە وردە گۆڕانی بەسەردا دێ ئەم منداڵە غەریزەیەک تێیدا گەورە دەبێت گەشە دەکا ئەویش کە پێی دەوترێ غەریزەی سێکس. منداڵ هەرزەکار عەفو لە تەمەنی بۆ نمونە 14 دوانزە ساڵی بە تایبەتی هەتاوەکو دەگاتە 20 ساڵیش ئەم غەریزەی تێیدا زۆر زۆر بەهێزە پێویستە ئەم غەریزەیە ناڵێم بۆ نمونە کە بکرێ بەڵام دەکرێ مەسەلەن بە ڕێکوپێکی پەروەردە بکرێ بۆ ئەوەی ئەویش چێژ لەو غەریزەیە وەربگرێ. زۆربەی زۆری هەرزەکاران کە تووشی مەسەلەی هەندێ حاڵەتی دەروونی دەبنەوە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە چونکە زۆربەی زۆری تۆڕە کۆمەڵایەتیەکان پەیوەندیەک و لینکێکی گەوریان هەیە بە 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 ئەو سایتە ئیلحادیانەی کە دەتوانین بڵێین سایتی زۆر خەتەرناکن لەسەر عەقڵی ئینسان، لەسەر دەروونی ئینسان، چونکە مەسەلەی سێکس وەکو فرۆید ئاماژەی پێ دەکات بزوێنەری ئینسانە، پێویستە مەسەلەن بە شێوازێکی ڕێکوپێک پەروەردە بکرێ و ئاماژەی پێکردووە کە ئەگەر هاتوو بۆ نموونە لایەنی سێکسی، لایەنی ئەو غەریزەی ئینسان کە بەشێکە وەکو خۆراک گرنگە، پەروەردە بکرێ و ئینسانێکی کەسایەتی پتەو دروست ئەبێ. بەڵام ئەمە یەکێکە لەو لێکەوتە ترسناکانەی کە بۆ نمونە لەسەر هەرزەکار دروستی دەکا. منداڵێک نازانێ مەسەلەن شێوازی ممارەسەکردنی ئەو ئەو حاڵەتە چییە ئەو غەریزەیە چییە بەڵام کاتێک کە دەیبینێ کاتێک کە ئاشنا دەبێت لەوانەیە پاڵی پێوێنێ بۆ کۆمەڵێک ڕفتاری نەخوازرا. مامۆستا هۆکار چییە کە فەیسبوک جیاواز لە پێکهاتەکانی تری نێو تۆڕە کۆمەڵایەتیکان زیاتر بەربڵاوتر و ناسراوترە؟ فەیسبوک زۆر زوو دەتوانی ببی بە ئەندام تێیدا لە ڕێگەی چەند کۆدێکەوە چەند لە دوو کۆد زیاتر نییە username و password ێک داخڵ کە دەبی بە حوزور دەبی بە ئەندام جگە لەوە بە ئاسانی دەتوانانی شتەکانی خۆت بگەێنی مەسەلەی ئەگەر وێنەیە ئەگەر ڤیدۆیە ئەگەر چارتە مەسەلەی ئەندامبوونی خێرا تۆڕێکی بەربڵاوە دەتوانی داوای ئەندامبوون بکەیت لە کەسە نزیکەکان ئەو تەکنیکە گەورەی کە لە فەیسبوکدا هەیە دەتوانین بڵێین لە هەندێک لە هەندێ تۆڕی کۆمەڵایەتیدا کەمتر بەرجەستەیە و دەبینرێت. فەیسبوک ئاسانی بەکارهێنانی فراوانی بەکارهێنانی شێوازی بەکارهێنانی لە دەتوانی بۆ نمونە هەر ئەگەر بە حاڵ مەسەلەن زۆر بە زۆر بە کەمی ئەتەرنێتت هەبێ دەتوانی بۆ نمونە ئەتە فەیسبوک بکەیتەوە بەڵام فەیسبوک ئەمڕۆ هەر ئەو مەسە بڵین لایەنە خراپەکە نییە لایەنە باشەکەشی هەیە یان تۆ دەتوانی گەورەترین ئەندام لە خۆت کۆکەیتەوە گەورەترین ببی بە ئەندامی گەورەترین موسەساتی دنیا. بەڵێ مامۆستا لە ئێستادا کوردستان کۆمەڵگەی کوردی دەناڵێنێ بە دەست دەیان کێشەی گەورەی هەم سیاسی و کۆمەڵایەتی بە شێوەیەکی گشتی کێشە کۆمەڵایەتیەکان ڕۆڵی تۆڕە کۆمەڵایەتیەکان لە دروستبوون یا کپکردنەوە نهێشتنی کێشە کۆمەڵایەتیەکانە چییە؟ گومانی تێدا نییە ئێمە لایەنی یەکەم حکوومەتە کە وەزارەتێکی هەیە بە ناوی وەزارەتی ڕۆشنبیری و لاوان کە دەکرێت لە ڕێگەی ئەوەوە لە ڕێگەی میدیا میدیاوە هەندێک وشیاری بدا بە خێزان ینی وشیارکردنەوەی تاکەکانی کۆمەڵگا کە لە شێوازی بەکارهێنانی چۆنێتی بەکارهێنانی و هەروەها دروستی بەکارهێنانی بەڵام هیچیشیان ناگاتە خێزان خێزان دەتوانێت ڕۆڵێکی گەورە ببینی ینی یەکەمیان حکوومەت دووەمیان میدیا سێمیان خێزان دەتوانم بڵێم خێزان دەور و تەسیرێکی گەورەی هەیە لەسەر بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان بە تایبەتی لەسەر گەنجان و لاوان ئێمە دەکرێت مەسەلە منداڵێک بەڕاستی کارەساتێکی گەورەیە منداڵێک وا فێر بکەین کە تۆڕی کۆمەڵایەتی هەبێ یان تۆڕی کۆمەڵاتی بەناودان یان page ێکی بەناویدان ینی من منداڵێکی دە ساڵان چۆن page ێکی بۆ ناوەدانم وە بزانم ئەو ڕۆژانەش page ەکەی بۆ بکەمەوە بڵێم ئەوەندە کەسە دەستخۆشی لێکردووی ئەوەندە کەسە نامەی بۆ ناردووی ئەمە بەڕاستی هەڵێکی گەورەیە لە پەروەردەکردنی منداڵدا بۆیە پێویستە خێزان دەوری سەرەکی ببینێ لە کۆنترۆڵکردنی بە تایبەتی ئەتەرنێت بە شێوەیەکی گشتی بە تایبەتی تۆڕە کۆمەڵایەتیەکان. بەڵێ مامۆستا ئەی بۆ نمونە کێشەی جیابوونەوە لە نێوان خێزانەکاندا بۆ نمونە گەر سەردانی دادگاکان بکەی زۆربەی ئەم جیابوونەوانە ئەگەر هەمووی نەبێ ئەوا هەندێکی پەیوەستە یا پەیوەندە بە تۆڕە کۆمەڵایەتیکان ئایا خێزانەکە لەگەڵ کەسێکی ترا پەیوەندی دروست کردووە یا چاتێکی بۆ هاتووە یا وێنەیەکی بڵاو بۆتەوە جەنابتان بۆ ئەمە چی دەڵێن؟ گومانی تێدا نییە مەسەلە یەکێک لە لەو شتانەی کە ئینسان بەهۆی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە لە نێوان خێزانەکانی دروست بووە بریتە لە گومان بریتە لە خراپەکاری ینی من بۆ نمونە خوشکەکەم ئەبینم خێزانەکەم ئەبینم بە هەمان شێوە ئەو من ئەبینن کە پەیوەندیەکی ناتەندروستم هەیە لەگەڵ کەسێکە ئەم ئەگەر ڕاستیش بێ ئەگەر بە شێوازێکی پۆزەتیڤیش بێ بە شێوازێکی ئیجابیش بێ بەکاری بێنم یەکێک لەو کێشانەی کە دروستی کردووە لە نێوانی خێزانەکاندا بریتییە لە دروستکردنی گومان لە نێوانی دوو کەسدایان خوشک و برایان بۆ نمونە باوک لەگەڵ منداڵەکانی منداڵی جا ئیتر تەلەبەی زانکۆ بێ وەکو کچ یان کوڕ بێ ئەمە ئەمە زۆر زۆر حاڵەتێکی ترسناکی دروست کردووە زۆربەی زۆری کێشە دادگایەکان بەشێکیان بریتین لە چی بریتین لە لە حاڵەتی پەیوەندی نادروستی تۆڕی کۆمەڵایەتی کە لە نێوانی کوڕ و کچێکە هەبووە یان لە نێوانی خێزانی کەسێکە بووە. کارەساتی گەورەتر ئەوەیە بەڕاستی تۆڕە کۆمەڵایەتیەکان یعنی لەبەر فراوانیان لەبەر بێسنووری بەکارهێنانیان ئەم دیاردەی زۆر چڕ کردوێتەوە وای لێ کردووە کە من بە ئاسانی بتوانم پەیوەندی بکەم بە ئافرەتێکەوە و ئافرەتێکیش بتوانین پەیوەندی بک بە منەوە و بە هەمان شێوە پیاوێکیش پەیوەندی بک مەسەلەن بە خوشکەکەمەوە یان بە هەر کەسێکەوە کە نزیکە کاتێک کە ئەمە ڕوو ئەدات لەوانەیە من یەک حاڵەت بێ یەک چاو یەک بینینی زۆر بەسیت بێ کە من بۆ نمونە بیبینم ئەو گومانە دروست ئەبێ وای لێ دێ کە کارەساتی گەورەی کۆمەڵایەتی مەسەلەی تێکچوونی پەیوەندی خێزانی مەسەلەی ئاژاوە گێڕی لە نێوانی هەتا وای لێ هاتووە خەڵکی زۆر نزیک لە یەکتری ئامۆزایە مەسەلەی برایە لەگەڵ کەسێکی ترە بەهۆی ئەو ناتەندروستی بەکارهێنین تۆڕی کۆمەڵایەتیەوە کێشەی گەورەی لێ خوڵقاوە هەتا وای لێ هاتووە ئینسان ئینسانی لەسەر کوشتووە وای لێ هاتووە مەسەلەن عقوبە دراوە دادگایی کراوە وای لێ هاتووە مەسەلەن سزا دراوە جا سزای مادی بێ یان سزای معنەوی بوو بێ ئەمە گومانی تێدا نییە گومانیش یەکێکە لە لەو دەرگایانەی کە بەڕووی ئینساندا دەکرێتەوە بۆ کارەساتی خراپتر چونکە من کاتێک کە خراپەکاری تۆ ئەبینم سەرەتاکەی لە چیەوە دەست پێ دەکات لە گومانەوە دەست پێ دەکات گومان گومانی تێدا نییە کە ئەمە یەکێکە لە کێشە گەورەکانی ناو تۆڕە کۆمەڵایەتیەکان. جەناب تاوەکو ڕاوێژکارێکی دەروونی کە ئێمە باسمان لە هەم لە سلبیات و زیانەکانی تۆڕە کۆمەڵایەتیەکان کرد هەم لە ئیجابیات و سوودەکانی جەنابتان گە براوردێک لە نێوان ئەم دوو شتا بکەن هەم ئیجابیات و هەم سلبیات تۆڕە کۆمەڵایەتیەکان بۆ تاکی کورد بۆ کۆمەڵگەی کوردی ئیجابیاتیان زۆرتر بۆ یا سلبیات و خراپەکانیان؟ من هیچ ئامارێکم لەبەردەستان نییە بزانم بۆ نمونە تەلەبەیەکی زانکۆ زۆرترین سەردانەکانی بۆ پەیجێک لە تۆڕی کۆمەڵایەتی بۆ کامە پەیجە بووە بەڵام دەکرێت بڵێین بەهۆی ئەو چاولێکەریە کە ئێمە هەمانە زۆربەی زۆری من دەتوانم بڵێم کۆمەڵگەی کوردی بەپێی ئەو فیدباکەی کە هەیەی بەپێی ئەو ڕفتارێک کە هەیەی لە چاولێکەری بۆ نمونە مۆدێلێک لە لە جل و بەرگ نایە خێرا لێرە دووبارە دەکرێتەوە خۆ ئەمە شتێکی ئاساییە زۆر زۆر بەڵام ڕفتارەکان زۆر کاریگەری خراپی فەرهەنگیان هەیە خراپی ڕۆشنبیریان هەیە چونکە گومانی تێدا نییە ئێمە خاوەنی کەڵچەیەکی تایبەت بە خۆمانی کە کەلتوری کوردەواری پێ دەڵێ و یەکێک لەو نەگبەتیانەی کە تۆڕە کۆمەڵایەتەکان دەیهێنی تێکشکاندنی ئەو عادات و تەقالیدە جوانەیە کە ئێمە هەمانە مەرج نییە هەموو عادات و تەقالیدی ئێمە زۆر جوان بێ بەڵام گەورەترین کێشە، گەورەترین هەژموون لەسەر لەسەر تەقالیدی جوانی کۆمەڵایەتی، عاداتی جوانی کۆمەڵایەتی بریتییە لە ئەو حاڵەتی ئەنتەرنێت و مەسائلی تۆڕە کۆمەڵایەتیەکان کە گەنجێکی مەسەلەن سلێمانی یان هەولێری یان دهۆکی یان هەڵەبجەیی خێرا دەستی دەگا بە بە گەنجێکی غەریب و ئەجنەبی لە ڕێگەی ئەو مەعلوماتەوە کە بۆی دەگوازێتەوە احتیمالی هەیە نامۆ بێ ئەو عادات و تەقالید و ئەو ڕەفتارەی کە ئەو دەیەوێ پراکتیزەی کا لە ژیانی ڕۆژانی خۆیدا. لەوانەشە بۆ نمونە ئەو عادەتە عادەتێکی جوان بێ بەڵام ئێمە دەکرێ ڕەفتارە جوانەکان لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکان بگوازینەوە و فەرهەنگی خۆمانی پێ دەوڵەمەند بکەین بەڵام دەشکرێ بۆ نمونە بەربەست دابنێین لە ڕێگەی ئەو چوار ڕێگای کە ئێمە ئاماژەمان پێکرد لە سەرەتاوە ئێمە چی بکەین بۆ ئەوەی خەڵک تۆڕی کۆمەڵایەتی بە شێوازێکی ئەتەکیەتێکی باشەوە بەکاری بێنی ئەویش لە ڕێگەی لایەنی یەکەم کە بریتییە لە حکومەت کە وشیارکردنەوەی خەڵکیە بە شێوە میدیا و هەروەها خێزان ئەمانە هەمووی دەکرێت زانکۆکان بەشێکی بریتی بێت لە پێگە و بڵندگۆی ئەوەی کە ئێمە بتوانین چۆن سوود لە تۆڕە کۆمەڵایەتیەکان وەربگرین گومانی تێدا نیە جا زۆربەی زۆری تۆڕە کۆمەڵایەتیەکان لە پڕ جاری وا هەیە شتێکی نەخوازراو دێ کە تۆ ئەسڵەن لەوانەیە تۆ حەزت لەو بابەتە نەبێ حەزت لەو خوێندنەوە نەبێ حەزت لەو گرتە ڤیدۆیە نەبێ حەزت لەو وێنەیە نەبێت بەڵام ئەوە تەکنیکی چییە تەکنیکی با بڵێن تۆڕی کۆمەڵایەتیە بۆ مەعلوماتیشت مەسلەی سیاسەتی تۆڕی کۆمەڵایەتی لە مەوقعێکی جوگرافی بۆ مەوقعێکی جوگرافی جیاوازە لەوانەیە احتیممالی هەیە ئەم ئەگەر بینەوە سەرلایەنی سیاسی احتیممالی هەیە تۆڕێکی کۆمەڵایەتی بە ئەنقەست بە ناوی کەسێکەوە، بە ناوی سەرکردەیەکەوە، بە ناوی سیاسەتمەدارێکەوە، بە ناوی کەسێکی کاریگەرەوە پەیامێک بڵاوکاتەوە بۆ ئەوەی کە کۆمەڵگا بشڵەژێ، بۆ ئەوەی کە کۆمەڵگا مەسەلەن فیدباکێک پیشان بدا کە فیدباکێکی نەخوازراو بێ، حاڵەتێک بێ کە ئەو حاڵەتە هەموومان ڕقمان لێ بێت و هەموومان. نەهێ نەمانەوێ ئەو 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 ڕەفتارە جێ بەجێ بێ یان ئەو ڕەفتارە مامۆستا پراکتیزە تۆڕە بێ. کۆمەڵایەتیەکان وەک لە ناوەکەیەوە دیارە واتە دروستکردنی پەیوەندیەکی کۆمەڵایەتی بە بێ گوێدانە گومانی سنوور و تێدا نییە. ڕەگەز و جوگرافیا و زمان و تەنانەت ئاینیش. کوردیش زۆر شانازی بە پەیوەندیە کۆمەڵایەتیەکان و پاراستنی ئەم پەیوەندیانەوە دەکات. ڕۆڵی تۆڕە کۆمەڵایەتیەکان لە کاڵبوونەوە و نەهێشتنی پەیوەندی کۆمەڵایەتی نێوان تاکەکانی کۆمەڵگەی کوردی جەنابتان چۆن دەینرخێنن؟ ئایا ڕۆڵیان هەبووە یا نا؟ گومانی تێدا نییە وەکو وتم دوو لایەنەیە تۆڕە کۆمەڵایەتیەکان هەم ئێمە ئیستیفادەمان لێ کردووە وەکو دروستکردنی پەیوەندیەکی بەربڵاوی کۆمەڵایەتی هەم لە ڕێگەی ئەو دروستبوونە بەربڵاوەش ئێمە کەوتونیتە ژێر کاریگەری کۆمەڵێک ڕەفتار و کۆمەڵێک مەسجی خەڵکانێک کە بەڕاستی لە ناو کۆمەڵگەی ئێمەدا لەوانەیە مەقبول نەبن. مامۆستا گیان کاتی بەرنامەکەم تەواو بوو زۆر سپاس دەکەین. سەلامەت بن سەرکەوتوو بن ئێوەش. زۆر سپاس بە جەنابت. بینەرانی بەڕێز بەم شێوەیە ژاتینە کۆتایی ئەڵقەی ئەمڕۆمان تا بە یەکگەیشتنەوەیەکی تر بە خوای گەورە و مێهرەبانتان ئەسپێرم خواتان لەگەڵ.